لە سایەی ماچی لێوت مەیلی عەنناب و شەکەر ناکەم کە ڕووی تۆ دەرکەوێ قەد ڕوو لە ڕووی شەمس و قەمەر ناکەم ئەگەر بێت و گەدایی کۆی دڵدارم بە قیسمەت بێ بە دڵ یادی شەهەنشاهی و سوپاه و کەڕ و فەڕ ناکەم خوا بیکا گەر ڕۆژێ قەدەم بێنێتە سەر چاوم تەنەزول بۆ جەواهیر و سورمە و کوحل البەسەر ناکەم بە تیغی ئەبروانی خۆی ئیشارەی کرد کە بۆ قەتڵم لەبەر ئەو مژدە ئەسڵەن مەیلی قەڵغان و سوپەر ناکەم قەلەندەر مەشرەبی و دێوانەیی خۆشە لە دنیادا بە فەقری خۆم ڕەزام ئەسڵەن خەیالی زیو و زەڕ ناکەم نزیکی پیاوی ئەحمەق باعیسی فەوتانی ئینسانە هەتا عومرم ببێ قەت من ڕەفیقی پیاوی کەر ناکەم کە من مایل بەخێرم خیلقەتەن ئەحمەد بە خۆڕایی وەکو ئینسانی جاهیل مەیلی فیتنە و شۆڕ و شەڕ ناکەم.